ئای ئامینێ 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 ئامەجان هەزار ماشەڵا جوانە یارم شیژی دەشتەیە بە شاری ڕازی نابی فێری من خیوەتەیە ڕۆتە کۆترە باریکە وا لەسەر گومبەتەیە هەلە بەراو چاوەی دەمرم پڕ لە کلی عەزێیە بۆ ماچەکەت هەرزانە شێخانە تاکو هەیە دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێ سوسکە و قەتەیە شانی کاک زەکەریایە وا دانیشتە و جێ لێیە خدری وەستا زاهیری مەشهوری شار و دێیە بۆ هێرش مامەندی ئومێدی زۆرم پێیە بۆ سەرۆی محەممەد عەلی دنیا دەزانێ کێیە کاک ڕەدوانی زەنگەنە دوور بە دوور چاوم لێیە شادی محەممەد سیانی دەیڵێم نەویستروێیە ئەو بەندەشی بۆ دەڵێم سونی سۆعەزی لێیە زەمانەکەی گۆڕایە ئەوڕۆکە شێ بە شێیە ماشەڵا گەنجی ئەوڕۆ ستایلیان نوێیە هەر گەنجێکی دەیبینی سێ چارێکی لە پێیە بۆ جوان تاس و لوس دەکا هیچ فۆنێکی لە ژێیە برۆی جوان باریک دەکا دەرەی لای موسرێیە هەتا جوان نیگای نەکەی نازانی نێریان مێیە خەریکی سناو شاتێ چاگای لە دەرسەیە مەشغولی فەیز بووشێ دار و بەردی هاوڕێیە سەعات یەکی شەوێوی لە کلیساری عەسرێیە کوڕی بەسەر بێبابی شەو و ڕۆژ لەیشەیە پێرێ هاتەکم بوات سەعات 12 شەوێیە سڵاوێکی بۆ ناردم دایگۆ ماڵتان لەژێیە پێم گوت بۆ لێم دەپرسی دیارە زۆر عەزلێیە ماڵم لە هەر شوێنێ بێ کوڕم چی شت پێیە ماڵم لە سەیداوەیە لە نێزیکی جسرێیە بۆ ئیبراهیم بلباسی لە مێژە چاوەڕێیە شادی فەتح بلباسی بۆ تۆی دەڵێم لەوزەیە بۆ ئەحمەد بلباسی دنیا دەزانێ کێیە شادی محەممەد بلباسی دانیشتێ چاوم لێیە لەگەڵ ئاغای مەحروومیم دەڵێ حەبا دەڕژێیە دەڵێ حەمەی مامیم. هەیە شقەت لە ناو ناسیە هەڵی کەنی لە ڕەگا هەشق بەرزی کاتیە وەک بەرزکردنی جەگا هەشق بۆ هەمووان یەکە تگەلایە سمبەگا دەڕێ عشق و دڵداری زۆر کەس پێی کەچێت هەی خۆ تۆزێ وەفا نییە لای کەسی شەگە و بەگە. لە عشق هەموو برنجێ دەخورێ بە بێ مەرەگا عشق بێزارت دەکا هەر وەکو بۆنی تەگا ئەوەی تۆزێ ژیری بێ لەم ڕستا پڕم دەگا شاد پڕا لە پشیلە بەس وەفا لە لای سەگا بۆ خدری وەستا زاهیرە ئەو ئاغایە ئەو بەگا ئەو ئاغایە ئەو بەگا. ئای وەختە لە تاوی زوانت ڕووم لە چۆڵ و سەعراکەم وەکو مەزنوونی شێوان خۆم بۆ شێت و شەیداکەم. تەنیا و تەنیا تۆی دەوێ هاوار لەو دڵە خەم ناکەم قەت لە تۆ ڕەز نابم هەرچەندت تەمەشاکەم لەسەر ناگرم لە باڵات هەتا لەسەر ئەو خاکەم تاکەی بپاڕێمەوە لە خوای گەورە داواکەم گەر باڵای تۆ بۆ منوی دەبێت تەرکی دنیاکەم چی خزم و کەسی هەمە لە هەرامیان عاشاکەم پشتم لە هەموو کەسکەم تەنیا ڕووم لە خوداکەم ئەو کات پێت دەڵێم خانم تۆش پێم بڵێ پاشاکەم پایەدار بێ خدر دەبێ خۆمی فیداکەم شاری مالیک سیانی چوکەی ئەو کوڕە چاکەم بۆ زانای مەسعود سوورچی قەت قەتی لەبیر ناکەم سۆران سیان لێرەیە مەمنونی ئەو مەلاکەم بۆ ئیسۆ مەلاشی قەتی عاشا لێ ناکەم ئارامی مشیر مختار چوکەی ئەو کوڕە چاکەم شادی کاک ئارامی هیلالی لەبیر ناکەم. هەی کابرا یاری نەشمیلم کابرا یاری نەشمیل هەی یارە نەشمیلەکەم شەوانە لەگەڵ غەمت دڵی خۆم زەلیلەکەم. هەی دڵم وەکە ژمێرە تۆ شکاندت میلەکەم من بەو غەمە قوڕزەوە زۆران بازی فیلەکەم ژیانم وەک سۆپایە بێنەفتە فدیلەکەم. هەیە بێ ئەو ڕۆژەکەی بێ کە باوکت قایلەکەم ببیە هاوسەری ژینم تێکەڵ بیە فایلەکەم هەبێ ئەو ڕۆژەکەی بێ کە باوکت قایلەکەم ببیە هاوسەری ژینم تێکەڵ بیە عایلەکەم. وا دەزانم تۆم دەنێ من ڕێگا مایلەکەم دڵم بۆ گەشتن بە تۆ هەموو دنیا دیلەکەم لە فرمێسک ڕشتنە منافەسەی نیلەکەم تاگەم بە باڵای تۆ هەرمەی دەبتە شیلەکەم خودا یەزم بداتێ بابت تووشی سیلەکەم لە بری ئاو خواردنەوە زەهری لە بەرمیلەکەم. ئەی بۆ سەلماندنی وەفا هەر دڵما بەدیلەکەم جوانیت فێری کردوومە قەت ناتوانم عیلەکەم دایمە فیدای باڵاتم پاشای دڵە دیلەکەم. ئەی خدری وەستا زاهیری هەر ئەوە وەشیلەکەم فەقەت بە خۆشی تۆیە و قەت ناتوانم عیلەکەم فەقەت بە خۆشی تۆیە و لە بۆم نییە عیلەکەم. ئای چەند بەناز لەنجەی دەکەی دەڕۆی هەنگاو بە هەنگاو شێت و شەیدای باڵاتم بۆ دەمخەیتە تەڵەودا و هەتا کەی لێم ناپرسی جەرگ و دڵم بوون بە ئاو سەر کوڵمەت پەڕەی گوڵە لێی دەدا تیشکی هەتاو دەوەرم بن دەرێ ماسێ دەبا بەس بێ خاوە تاو لەبەر گەردەنت دەمرم لێت داوە عەتر و گوڵاو بۆ خۆت هەستی پێ ناکەی ژینت لێستاندوم تەواو ئەتۆ دەکەی خوشحاڵی ئەمنیش دێوانە و شێواو لەڕێی جوانیت دەیبەخشم چیم هەبێ ماڵ و دراو جوانی وەک تۆم نەدیتیە لە هێناڕتی و لە ڕووداو خدری وەستا زاهیر لە تۆ دەکەم سەد سڵاو بۆ ئیسماعیل سیانی بە گۆرانی گشت و خاو چاو لە ژێڕم نایبینم لە شێ ئەحمەد خۆشناو بۆ محەممەد خۆشناوی سەری دەدەم لە پێناو سەرۆی محەممەد عەلی دەیڵێم بە زمانی فاراو هێرش مامەندی هاتیە هەروە هەڵدەکەوێ پیاو بۆ هێرش مامەندێ و قەتی نەبینن داماو قەتی نەبینن داماو. هەی یارێ نەشمیلەم هەبوو وەک مانگ بوو جەماڵەکەی وام دەزانی بەهەشتیم کە دەرچوومە پاڵەکەی. هەی بەڵام لەو ڕۆژەی من جێبیست بووم هەواڵەکەی مەحرومی وەکو شەر بوو پەرێشان بوو حاڵەکەی دابڕام جێیەشم ئەو جێیەشوە ماڵە هەی بە زۆری بە شویاندا باب و برا و خاڵەکەی. هەی پێم گوت بۆ بەجێم دێڵی ژیانم لێ تاڵەکەی بەڵام لە دەست خۆی نەبوو زۆر کەم بوو مەجالەکەی کێ دیویە بە دەستی گوڵ پەپوو لە شێباڵەکەی. هەی دەڵێ هەرچی عاشقە وێران دەبێ ماڵەکەی ماڵەکەی هێمن وەرە بۆ هێوە بۆ مەعرومی واڵەکەی. هەی وێرانە ماڵی منیش لە پەساوە کاڵەکەی لە پەش بەژنە بەرزەکە و جووتە پردە قاڵەکەی ئێستاکەش بەهەشتیمە ببیستم هەواڵەکەی ئێستاکەش بەهەشتیمە ببیستم هەواڵەکەی بۆ زانای مەحموو سورچی بۆ زانای مەسعود سورچی هەرە منم خاڵەکەی هەرە منم خاڵەکەی. یاخوا لێت موبارەک بێ ئەو کراسە کەتانە چەند لە دل گەرمی جوانە دەسماڵی مەزن گیانە لە بۆ ئەو زولفە ڕەشەت دەستم دەکەم بە شانە پەرچەم من لە سەر چاوت حیز بووینە دانە دانە لێوت وەک خونچەی گوڵە سوور و بەش جوانە پەرچەم و لێوت لەگەڵ یەکدی تەبانە دڵدارم خۆشەویستم شەیدای تۆمە بزانە ئەو دنیایە بێ باڵات لای من چۆڵ و بیابانە فرمێسکم بۆت دێتە خوار وەک خوناو کەی بارانە خۆشم دەوێی بە دڵ ژیان پێم ناڵێی چیم تاوانە ئەگەر ڕۆژێ نەدەبینم جێگەم دەکەمەی خان بۆ خوازبێنیت دەنێرم هەرچی خزم و جیرانە ئەوەی لای ئێمە قورسە لەلای خودای ئاسانە ئەوەش هێرش مامەندی مەشهوری کوردستانە ئەو هێرشە خۆشەوێ دەڵێ ئاغا سوڵتانە شادی خاڵە خدریشە لەگەڵ مەشان مەشانە ئەو ساڵیادەی پیرۆز بێ دەڵێ یوسفی کەنعانە زەکەریای وەستا زاهیر بەتوانایە بەتوانە بۆ سەرۆی محەممەد عەلی ئاغای مەحرومی دەیڵێ دەنگی دێ وەک ڕومانە شەقەی دێ وەک ڕومانە. هەلوەی دەردم مەکسەیە دەم بە لار و لەنجەیە وتنی من بێ فایدەیە ڕاستی بەری جەستەیە هەلەبەر یەو سینگەی دەمرم ڕێکە و پێکە و تەختەیە هەمووت ماچێکم دەیە دەیگوت نانا مەعرومی لات دەمێ بێ فایدەیە لێی دە ئاغای مامەندی ئەو بەرنۆبەی هێوەیە ئای مەعرومی بۆ دڵەیە سەیدیش برا گەورەیە ئەوەی سەیدی خۆش نەوێ ئەو ژینەی بێ فایدەیە سەیر لە هەر شوێنێ بێ سوێن بۆ خوایە گەورەیە بچیتە نێو تازیەش ئەوها بڵێ عەفلەیە ئەوها بڵێ عەفلەیە بۆ خۆی لەسەرمەیە لە دەری وەستا زاهیری بۆ خۆی برا گەورەیە یەڵا ئای مامەدی لەو بەند و مەسەلەیە ئەوە سەید ئامانجە ئاغای نێو کەلیمەیە ئەوەی سەیدی خۆش نەوێ لەلای من بێگانەیە لەلای من بێگانەیە. ئەڕە بە دڵی خۆم خۆش دەوێی لە دڵی مندا مەحبوبی چەند دڵخۆشم ئەو کاتەی لەگەڵما ڕوو بە ڕووبی هەرچی سەرۆتی هەمە و بە فیدای چاوی تووبی هیچ جوانێکم نەدیتە هێندەی تۆ لێ هاتووبی وەک تۆ زلمی زۆرزان و بە شەرم و بە ئابڕووبی. حەیفا لە ماڵێ بابت بێتاقەت و ماندووبی تازە دەست هەڵژێرت نیم هەتا بە ڕۆح زیندووبی سوندم خوارد دەتهینم هەموو دنیات لە دووبی شێ عەز دەکا پێک نەگەین لە ئاهی من گڕووبی لە چاوەڕوانی تۆدا دەسووتێم وەک یەعقووبی ئەو عێراقەی گەڕاوم شیماڵ لەگەڵ زنووبی هیچ کەس نەبووە وەکوو تۆ کە دڵی من جێگەی بووبی نەشەی ماسی تۆ نەبی مەزنابم بە مەشرووبی خدری وەستا زاهیری یاڕەبی سەرکەوتووبی بژی هێرش مامەندی ئەو سڵاوە لە تووبی بۆ ئیبراهیم بن بەعسی پەخشی کە لە یوتوبی شادی محەممەد سیانی لە دڵی مندا مەحبوبی ساشی دەڵێی مەحروبی لە گشت شوێنێک مەرغوبی ئەوەش ئاغای مەحروبی لە گشت شوێنێک مەرغوبی. منێک بار چەقای گەردوون خەم و دەردم چێشتووە دڵم دایە نازدارێ ئەو منی جێهێشتووە لەگەڵ ڕۆیشتنی ئەو دڵخۆشیم ڕۆیشتووە خەم وەکو ئاغایەکە کورە لەو دڵم دانیشتووە. پێم سەیرە هەتا ئێستا ئیزرائیل نەگەشتووە ژیانم موڵکی غەماوەی بە غەمم فرۆشتووە. خدری وەستا زاهیری من زۆرم خۆشویستووە سڵاو لە مام زەکەریا کوڕێکی سەرکەوتووە. خدری وەستا زاهیری کوڕێکی سەرکەوتووە سڵاو لە زەکەریای بێ مەردانە هەڵکەوتووە. کاک ڕەدوانی زەنگەنە کارم پەک و پەکوە بۆم عەمەدی باش نەڵێم ئیشم عەفو عەفوە. بۆ خانمی بارە گوڵە لە گوڵ نیشتووە ئەوەی زارێ بیبینێ پاکانەی خۆشویستووە. پێم لۆرە هێوەی. مامەندی قوربانت بم ئەوبەنم لەگەڵ تووە مامەندی قوربانت بم ئەوبەنم لەگەڵ تووە زار زارا وەرە هێوەی قەت مەڵێ زووە زووە ئەوەش مامە سەیدە ئەوەش مامە سەیدە کەلیمە و بەندی لووە ڕۆژێ دادێ لە ڕۆژان ڕۆژێ دادێ لە ڕۆژان ئەم قسە تازە وتووە دەڵێن سەردەمی سەیدی ماوەیە شاکە زووە ماوەی ساکە زووە. هەی خوا ناهێنم ناوەکەی مردم لە پێناوەکەی خوا ناهێنم ناوەکەی مردم لە پێناوەکەی سەرم هەرگم ئای پشتەکەی شل بووە لۆی کەوتە سەڕانی هۆ مەلیکەی مسرینی زاڵم بۆ هێندە جوانی لە شانی نوشتەی بەدرود نوشتەی غەوسی گەیلانی دەچێتە بەرانێ لە باڵای خۆی دەڕوانی پیاو ناوێنێ سەیرکە لەبەر بۆن خۆشی جوانی عەز ساڵانم عەز لێکرد ڕۆح لە بەرەگ نەیزانی چاوێ لاشی کۆنەوی شێڕان مەوری شەیزانی خدری وەستا زایری و سیاتون بە میوانی شاعری کاک زەکەریایە بمرن دوژمنەکانی بۆ فەتح بلباسی ئەحمەدم بە مەرزانی خودا لە گیان نەستێنی لەگەڵ مالیک سیانی بۆ ئاغای مەحرومی وەستایە لە گۆرانی بۆ ئاغای مەحرومی کێشان لە لالەشانی. بژی سەید دووبارە و سێبارە ئیشاڵڵا کاکە خدر پێشی هەمووان عزیزم ماشەڵڵا وەندە قیت و قۆزە ناویشی خدرە ڕەزامەندی هەموو لایەکی دەبی سەید چ دەنگت خۆش بی هێمە جان پەنجەکانت خۆش منتک جان ئەو چاوە جوانانەم دەخۆم ئیشاڵڵا لەسەر ڕەزامەندی هەموو لایەک.